Magnetic force do no work. Magnetic force هیچ کاری ئەنجام نادە. کاری فیزیایی بەس بەرمەژاکەن DWM magnetic force کە بە DW بێ تەوان work تاریفەکەی چییە؟ هێزە dot product ی لەگەڵ displacement ە یان MDL لە جیاتی F مەگنەتیسەکە ئەمە تاینەکەی دانین کە کاتێک QV کەڕەتی B دی دیڵیش VDT بنووسە تی لێ time ئێ ئەمە ئیسەکانی ئامە چییە؟ ئەمە ئەم matrix ەیە ئەم matrix ە دوو دانە row یە سەتری لەگەڵەکە یەکسانن دانە هێڵی لەگەڵەکە یەکسانن کەوا بوو چونکە دوو دانە هێڵی لەگەڵ یەکا یەکسانن determinant ی وا حتمما سفرەکە و ئیسپاتەکەیەتی بایۆ ساوار law یاسایەکی مەشهورە لە مەگنەتی لە ئەلکترۆمەگنەتیکە ئێستا لێرە بەکاری هێنین سەرەتا steady current بە باس steady current چیە steady current current ێکە کە magnetic field ێکی constant بەرهەمەهێنێ و ئەم بوارێش کە کاری تیاکەین پێڵێن magnetostatics چکە steady current ەکەی steady یە current ەکە steady یە یان steady بڵێن پایدار ینی بڵێن بەردەوام شتێکە بەردەوام بێ ینی لەگەڵ constant ە فەرقی زۆرە steady باش تەقیمانی constant یش هەیە بەڵام ینی پایدار باشترە ینی بۆ ئەمە لێرەدا هاوکش ینی مەسەوەیە نە ئاڕاستی current ەکە گۆڕێن نە بڕەکەیشیە گۆڕێنی نە بەرز و نزمیش نابێ ینی لە یەکەوە ناوێ بە دوو لە دووە ناوێ بە سێ لە سێوە ناوێ بە دوو شێوازەوە ئاراستەکەشی ناگۆڕێ ینی لە چەپ ئاراستەکەی لە چەپەوە بڕۆ بۆ ڕاست لە ڕاستەوە بڕۆ بۆ چەپ بە steady current ستەیش هەر هاوشێوەی ئەمەیشمان لە هینا هەبوو یانی لە chapter ەکانی پێشووەکە کە لەگەڵ ئێلێکترۆستاتیکە سەرکارمان هەبوو بەم شێوازە بوو تۆ stationary charge مانێ چییە یعنی station charge ەکان stationary بێ electric field دەکات constant ە و ئەو کات تۆ لەگەڵ ئەلکترۆستاتیکا بەڕۆڕی ئەمانە لە chapter ی حوت بەدواوە دەسەکەن بگۆڕان ینی شتی کە دێتە ئاراوە کە لەوێ باسێکی بەرحاڵ کاتێک کە stationary current ە یانی چی یانی ڕۆندی rho بە ڕۆندی t rho charge ە density charge یانی ڕۆندی rho بە ڕۆندی t سفرە ئامە چی بوو ئەوە continuity equation بوو کە لە محازرە پێشوە باسمان کرد ئەو کات یانی چی یانی divergence ی J یەکسانە بە سفر کاتێک steady current ە ئێستا با بینە سەر بایۆ ساوارد بایۆ ساوارد law ئەمەیە کە تۆ مەسەلەن حەڵقەیەک یان حەڵقە یان هەر شتێک wire ێک بەرحاڵ بە wire ێکی arbitrary یە بە هەر شێوازێ بێ current ێکی I پیاڕوە ئێستا مانەوەی magnetic field لە شوێنەکە سەر لێرا بدۆزینەوە تەبعەن تۆ لێرا تێ element ێکی dl prime وەرەگری وانە element ێکی dl prime وەرەگری فێرم بۆ line ینی بۆ current line بەکاریێن بەس عینی شتیش ئەکرێ بۆ surface line و تقریبا عینی شت و ینی volume line یش بەکار volume current یش بەکار بێ مەسەمە line current ە current ەکە لەسەر هەیە هێڵە هێڵێکی تەنک یعنی wire ەکە هێزەکە نەگەمە لێرا لێرە magnetic field دروستەکە وانە magnetic field لێرا دروستەکە وانە magnetic field لێرا بدۆزینەوە تەوان ئەگەر تۆ لە origin ێکەوە ئەمە پێوی چێشتەکان پێوی شوێنی dl prime r prime ە شوێنی ئەو شوێنی کە پێوی r ە جیاوازیم دوانە کاتە ئەمە ینی تۆ لێرەوە کاریگەریەکە پێوی کە و کسێ کسی کاتە r minus r prime okay B r ئەبێ بەمە mu zero لەسەر چوار pi integral ی I cross product ئەوە unit vector ە لەو ئاراستە دابەشی ئەو مەودایشی لەوە تا ئێرە dl prime باشە کە هەرچی کەوتە ناو ئەمەوە ناو ینی بڵێن پەیوەندی بە شوێنەک شوێنی بارگەکەەوە یا current ەکەوە هەبوو بە prime پیشانەدرێ ئەمە dl prime ە ئێ کەرەتی کسای ئێس کسای دوجا ئێستا ئایەکە دێتە دەرێ وانە ئایەکە ئەتوانین ئاوای لێ بکەین چونکە I و dl ێکان هەستان لە جیاتی I بنووسین dl dl prime dl prime پشتامشەی vector دەرەکەی داکەوتووە ئایەکە دێتە پشتەوەی تو constant دێتە پشتەوەی سەگانی ئەمە dl prime کەڕەتی unit vector لە ئاڕاستەی سیا و کسی دووجا mu zero ش پێڵێن permeability of free space کە تایبەتمەندی مەگنەتیکی لێرا چکە mu zero یە ینی تایبەتمەندی مەگنەتیکی vacuum یان فەزای ئازاد بەڵام ئەگە چۆن ناو مادەوە مادەیەکی مەگنەتیکەوە جار mu zero ش وەک چۆن epsilon zero ئەگۆڕا بە ئیپسیلۆن لە بەشی کارەبا ئەمی لە mu zero ئەگۆڕا بە mu شتێکی کە بەڵام هەرحاڵ mu zero هینە یەکەی یەکەش ئەمەیە چوار pi کە دەتوان minus حوت یەکەکەشی نیوتۆن لەسەر ئامپەر ئەمەش کە لێرە ئەیبینین یەکی یەک تێسلا یەکەی تەبەن magnetic field خۆتان نەزانن یەک تێسلا کاتە یەک نیوتۆن لەسەر ئامپەر متر example ێکی سادە حەلەکەین wire ێکە لەم سەری دنیاوە بۆ سەری دنیا long wire magnetic field لێرا بدۆزەوە لە P P مەوداکەی ئێستا تا ئێرە dl prime ی وەرەگرین ئەم dl prime ە تا P مەوداکەی ئەکاتە کسی یعنی هەر ئەو ئێسەی کە لەو سەرەوە بوو ئێستا magnetic field ەکەی تۆ ئەکاتە چی؟ ئەکاتە B فۆرمولاکە فۆرمولاکەتە mu zero I چوار چوار pi dl prime کەڕەتی R ینی ئەوە ئەمە ئەخۆنەوە کسای unit vector ی کسایە کسای دووچە okay ئێستا ئەمە گۆشەی تێتایە ئەم گۆشە ئەم گۆشە تێتایە و گۆشە ئاڵفایە ئێستا لێرەوە یعنی ئەم ئەم هێڵە کە پیە بەستێتەوە بەمینەوە گۆشێکی ئاڵفا دروستەکە بەرحاڵ ئەم گۆشەی تێتەشکە دروستەکە کاتە P minus ئاڵفا ئەمەیانە کاتە P minus ئاڵفا کەەوە کردە P minus ئاڵفا ئەم سێ گۆشەیە ئەم سێ گۆشە کۆی گۆشەکانی ئەکاتە 180 کەوا بۆ ئەمە کاتە ئەمە ئەگەر ئەمە تێتا ئەمە ئەمە ئاڵفا بێ ئەمە کاتە تێتا دەڵێن چێ بێ ئەمە تێتا ئەمە کاتە pi mi ئەمە theta prime منای بنین theta prime کاتە pi minus ئاڵفا و تێتا کاتە چی theta prime کە pi minus ئاڵفا بێ تێتا بزای theta prime کاتە pi لەسەر دوو theta prime pi minus ئاڵفا کەوابوو تێتا کاتە minus غەڵەت نووسراوە pi غەڵەت نەنووسراوە بەس ڕوون نییە pi دێتە ئەم بەر ما ئەم minus ئەڵفایە لەم سەرەوە تێتا بدۆزینەوە تێتا بدۆزینەوە minus ئەڵفاکە دێتە ئەم سەر pi ەکەیش کە زای دێتەوە کاتە ئەڵفا minus pi لەسەر دوو ئەڵفا minus pi لەسەر دوو ئەمە pi ئەڵفا minus pi لەسەر دوو لە سکانەکە باش نەکەوتو okay ئەلان چێکەین ئەمانەوێ ئەمانە ژێگزێنگەن dl prime چییە؟ کسای دووجا چییە؟ unit vector ی کسای چییە؟ ئەمانە چی؟ ئەمە ئەمانە ئەمانە لۆجیکەکەی داینین ئەو cross ە چۆن چارەسەر کەین ئیشەکەمانەوەی کۆبوو dl prime کەڕەتی unit vector ی کسایە کاتێ چی dl prime sine ی ئەڵفا گۆشەی نێوان ئەمە و dl prime ئەڵفایە sine ی ئەڵفا وانی وەکو بڕ وەکو بڕ بەڵام sine ی ئاڵفا خۆی ئەکاتە چی؟ sine ی ئاڵفا ئەکاتە cosine ی تێتا چونکە بۆچی چکە پیشانماندا کە تێتا کاتە pi لەسەر دوو minus ئاڵفا pi لەسەر دوو minus ئاڵفا یعنی ئاڵفا کاتە pi لەسەر دوو plus تێتا شتێکی وە okay یعنی ئەمە ئاسانە تێگەیشتنی ئەوە بۆچی dl prime sine ی ئاڵفا کاتە dl prime cosine ی تێتا ینی هاوکێشێکی سادەی هینە کۆلێرا دۆزیمانەوە کە تێتا کاتە ئاڵفا minus pi لەسەر دوو تێتا کاتە ئاڵفا minus pi لەسەر دوو کابوو ئاڵفا کاتە تێتا زاید pi لەسەر دوو کابوو ئاهینە بن ینی جیاوازیەکە sine ە گۆڕێ بە cosine جیاوازیەکە وایە tangent ی تێتا ئەکاتە چی L prime لەسەر S وانە tangent ی تێتا ئەمەنەوەی L prime S بدۆزینەوە ئەمە ئەمە لێرەوە تایرە L prime بێ ئا لێرەوە تایرە L prime بێ tangent ی تێتا کاتە L prime لەسەر S L prime کاتە چی S tangent ی تێتا dL prime کاتە چی S داتاشراوەی tangent ی تێتا کاتێ چیە کاتێ یەک زائید tangent ی تێتا d تێتا تەبعەن. S constant ە هیچ داداشراوی نییە کە ئەمەش کاتە یەک لەسەر cosine theta یەک زای tan تانجای دوو theta کات یەک لەسەر cosine دوو theta. کەوابوو dl prime دۆزینەوە کاتە S d theta cosine دووی theta. باشە cosine theta خۆیە بێتە چی؟ dl مان دۆزیەوە پێی theta dl prime مان دۆزیەوە کردی ئەوە ئێسەکانە بێ ئامە بدۆزینەوە یعنی بزانین cosine theta خۆی کاتە cosine theta خۆی چیەکە cosine theta ئەکاتە ئەمە theta بێ cosine ەکەی کاتە ینی ینی تەنیشت دابەشی ژێ ژێکەت کسیە ینی ئەوەیە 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 کاتە S دابەشی ئەوە وەکو بڕ لێرەوە ئیتر کسیە دۆزرێتەوە کاتە S لەسەر cosine ی theta S ینی کسەی دووجەژە کاتە S دوو cosine دوو theta ئێسکانە ئامە و ئەم ینی بڵێن عکسەکەینەوە بۆ ئەوە ڕێک ئەوە بدۆزرێتەوە ئەوەی ژێرەکە عکسمان کردەوە ئەوە کردی ئەمە ئێستا B ئەکاتە چی ئەوانەی هەمووانی سەروێنی لێرە داین B ئەکاتە mu zero I لەسەر چوار pi ئەمە یعنی لە جیاتی ئەمە دایەنی لە جیاتی لە جیاتی ئەوە دایەنی لە جیاتی بەشەکانی بەشەکانی خۆی دانین تر وەدانین و cosine theta d theta cosine لەگەڵەوە ڕوا S لەگەڵ S دووجا سادا بێتەوە یەک S ئەمێنێتەوە S یش کە پەیوەندی بە theta وە نیە دێتە دەرەوە لە integral ەکە ئەکاتە ئەمە ئەمش لە کوێوە بۆ کوێوە ئەڕوا تۆ ئەگەر segment ێ بێ لە theta یەکەوە بۆ theta دوو ئەڕوا کە segment ێ بێ ها segment ێ بێ لێرەوە بۆ ئێرە لەنی لە theta یەکەوە بۆ theta دوو ئەم تۆ لێرە پێوی ئەوە ئەوە خاڵەکە بێنی لە theta یەکەوە بۆ theta دوو لە segment ێ بێ هێڵێکی بچوک بێ کەوابووی سەکانی بۆ segment ێک بوو بەچی بووی mu zero I چوار pi a sine theta دوو minus sine ی theta یەک وایە بەڵام هێڵەکەی ئێمە لە کوێوەیە بۆ کوێ لە minus infinity یەوە بۆ زاید infinity کە وا بۆ هێڵەکەی ئێمە لە زای infinity یەوە بۆ زای ئەم theta یەک و theta دوو لە کوێوە بۆ کوێوە گۆڕێن ئەگەر ئەوە سەیریکەی theta یەک لە minus pi لەسەر دووەوە بۆ theta دوو کە pi لەسەر دووە بۆ ئەوێوە گۆڕێ یعنی لە یەکەوە بۆ minus یەک یعنی کاتێک کە theta یەک ئەڕوا بەر ئەگەر هێڵەکە بڕوا بەرەو infinity theta یەک ئەڕوا بەرەو minus pi لەسەر دوو theta دووش ئەڕوا بۆ بەرەو pi لەسەر دوو sine ی pi لەسەر دووە کاتێ یەک sine ی minus pi لەسەر دوو کاتە minus یەک minus یەک کەڕەتی minus یەک کاتە زاید یەک نەتیجە کاتە دوو و نەتیجەی کۆتاییش کاتە mu zero I لەسەر دوو پی دوو pi S یانە کە تۆ هێڵێکی درێژە هەبێ بۆ دۆزینەوەی بواری مەگنەتیک لە دەوری هێڵەکە تەنها پێویستە دووریەکەی پێوی کە ئەوەش پێما بێ لەگەڵ یا لە پێشە ئاشنا بوون. ئێستا گەنە هەر بەو شێوە توانی مەسەلەن بۆ دوو هێڵ بزانین چین چێ هێزی ئەخەنە سەر یەک ئەگەر لە یەک ئاڕاستە بن هینەکان یعنی بڵێن توانی ئەمەگی یاری زۆر پێ بکەی کە ئەم چا ئەم current انە لە یەک ئاڕاستان دژی دژی یەکن بەڵام گەل هەر چێ بێ هەر چێ بێ کێشەمان نییە لەگەڵەوەی تێ ڕاستەکە خۆی دیارە relation ێکمان هەفتەی پێشوو دۆزیەوە 5.17 5.17 لە دۆ ینی بۆ هێزێک کە کارەکاتە سەر هێڵێک بەم شێوازە پێورێ هێڵێکی current ە wire ێکی current ە بەناو بوارێکی مەگنەتی کاڕوە هێزەکەی بەم شێوازەیە ئێسکانەمە هێڵێکی current ە بەناو بوارێکی مەگنەتی کارەوە یەکێ لە ماناڵین بوارە مەگنەتیکە دروستەکە مەسەلەن ئەمان وەرسکەین ئەمەیان بوارە مەگنەتیکەکە دروستەکە ئێ بوارە مەگنەتیکەکەی بەپێی ئەوەی پێشتر دۆزیمانەوە کاتە ئەمە لە شوێنی ئەمە کاتە ئەمە چونکە لێرە تێرە دیە واتە لە شوێنی ئەمە کاتە ئەمە ئێ dl کەرەتی B گۆشەی نێوانیان نەوەدە و کاتە dl B کاتە dl B هیچ کێشێکیان نیە کاتە dl B بەس B یەکە ئەوە دانین ئەوش کاتە dl B ئەم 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 I شێ بە I دوو ینی هاز ئەو کارەکاتە سەر ئەمای تەرەف هێزە کە لەسەر کارەکاتە سەر I دوو I یەکەوەیە magnetic field ەکە دروستەکە I دوو ئەوەیە کە بڵین هێزەکە کارەکاتە سەری ئەتوانێت ڕێک بە عکسیشەوە بێت یاسای سیاوی نیوتۆن کە پێمان دەڵێت ئەو چی هێزێکە خاتە سەرەوە ئەوش ئەی خاتە سەرەوی تر بارحاڵ F ئەکاتە ئەمە کە لێرای بێنێتە dl ئەکاتە ئا mu zero I یەک I دوو دوو پی دوو pi d ئەتیاڵی dl ش ئەکاتە L ئای یەک ئای دوو کە constant دیش کە constant بەڵام ئەی بۆ یەک متر بۆ unit of length، unit of length یعنی چی؟ یعنی L یەکسان بێ بە یەک، ئەو کاتە کاتە ئەمە کە ئەویش پێم وابێ بۆتان زۆر زۆر ئاشنایە. example ێکی تر ئەمەیە، بمانەوێ حەڵقەیەکمان هەیە، ئەم حەڵقە current ێکی تێدایە، ئەوەتە current ێکی تێدایە، بمانەوێ magnetic field لە خاڵی ئایرا بدۆزینەوە کە Z لە ناوەندی حەڵقەکەوە تا ئێرە مەوداکەی Z ە. دووبارە ئەمەش length ی وەرەگرین لێرەوە تا ئێرە، باشە لێرەوە تا ئێرە مێرە لە هێز ناپێین، لێرە magnetic field دەپێین. لەگەڵ میسالی پێشەوە فەرقی لەگەڵ میسالەکەی پێشەوە وەکوەوە. okay گۆشەی نێوانی ئەمە ینی بڵنەمە dL و 90 دەرەجەیە، وایە 90 دەرەجەیە، کەوا بوو وەرە کاتە dL prime، چونکە ئەویش بڕەکەی یەکە، unit vector یەکە، unit vector کاتێ هەر کاتە dL prime. بەس ئەم cosine theta یەکیەوە هاتووە برادەران تماشاکەن، هێزێک کە لێرا دروستە بێ ئەم هێزا ڕاستەکە یاوایە. بۆچی dL prime کەڕەتی کسای بکە بە یاسای دەسی ڕاست ڕێکە بینی ئاراستەکەی بەم شێوازەیە، یعنی دوو component ی هەیە، component ێ بە شێوازی بەم شێوازە و component ێ بە شێوەی ستونی. بەڵام component ە ئەم component انەی هەموو یەکتری سڕنەوە، چونکە ئەمە ڕێک دانێکی تری لەم لێرە هەیە ڕێک بە عەکسیەوە، یعنی کەوتە سەر بازنەی ئەو سەر و بازنە هەمان ئەنێکیان دژی ئەوان تر هەمویان یەکتری سڕنەوە، تەنها ئەو component انە مێنەوە کە لەم ئاراستە لەم ئاراستە بەرەو سەرەوەن، کە وش cosine ی theta کە لێرەوە دێ. okay ئەم cosine ی theta یە constant ە، تەبعەن constant ە، دێتە دەرەوە، هەمووی دێتە دەرەوە، mu zero I دوو pi ئینتیگرالی dL prime. ئینتیگرالی dL prime چییە؟ دوو pi r، دوو pi r. بەس cosine ی theta کە کاوەیە ئەم theta مەیە، ئەمەش ئەگەر ئەمە theta بێم گۆشە 90ە، ئەنی گۆشەیەکە کە ئەندروسیەکە ئەمە ئەمە 90 وەکاتە pi لەسەر دوو minus 90، ئەوش ئەوش لەگە کات theta چکۆ pi من pi لەسەر دوو minus 90ە، ئەمەش لەسەری شەوەکاتە هەر pi pi لەسەر دوو minus theta، واکاتە ڕێک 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 خۆی theta کاتەوە، چکە ئاما کاتە pi لەسەر دوو minus theta ئا لێرە تێرە ها ها ئەمە 90ە، ئەمە 90ە، ئا ئەمە pi لەسەر دوو minus theta یە، کەوبوو ئەمە theta کەو cosine theta کاتە چەند؟ کاتە ئەمەی پاڵ دابەشی ئەمە، ئەمە r ە، ئەمەش ئەمەش کسێ کاتە چی؟ ئەکاتە r دوو زائد z دوو، توانی دوو ڕێگە دوو cosine theta دۆزرایەوە دایێنێن کەو B z کردیە ئەمەی کە لێرە ئەیبینن. تاوان شتەکانی تریش یاسانە، یعنی تۆ مەسەلەن بڵێن z زۆر زۆر گەورەتر بێت لە r، ئەو کات ڕێکە بێ بکاتەوە ئەوەی پێشوو، نا ناکاتەوەی پێشوو، جیاوازە شتێکی ترە. بەرحاڵ زانێکین curl و divergence ی B چۆن. هەنێ شت هەیە کە مەسەلەن شتێکی وەکو یاسای گۆسیش لێرەدا هەیە بۆ ئەمیش، مەسەلەن ئەمە current ەکە باشە، منێ ئەنتیگرالێکی دووری ئەم لەسەرم ئەلم خاڵا بیدۆزینەوە، current ی ئای لێرە دێت، ئەمە لێرە تێرە ئێسا B dot dL لەسەر ئا ئەمە کاتە چی؟ یعنی magnetic field لێرە کاتە mu zero I دوو pi s، دووبارە مامەلەن گۆشەی نێوانیان 90ە بە چاویش دیارە کەرەتی dL باشە، ئەمە لە دێتە دەرەوە کاتە mu zero I دوو pi s، دوو pi s کاتە mu zero I. شتێکی سەیرە ئەمە، تێتەکەتان چێنە سەیرە. ئێستا بێن بۆ ئێرەی تر، ئەگەر بن ئەنە لە بە cylindrical coordinate حسێبی بکەین و حسێبی نەکەین، ئەوە بەرەزانین ئەمە گەر wire ە بێ wire ەکە بەرەو ڕووی ئەمە دێ، ملکەکەی بەرەو دەرەوەیە، magnetic field لێرە بە یاسای دەستی ڕاستەکەش معلومە لە ئاراستەی فیایە لە cylindrical coordinate دەگاتە mu zero I تا بەشی دوو pi s dL ش کە لێرە گەر حەسێبی کەین dL کاتە ئەمەیتە dL لە cylindrical coordinate دەکاتە دی s s s d phi d z z. okay بەس B dot dL، B dot dL بەس ئەمە ئەم term ە و term ی نامێنێ، تەنها ئەم term ەیە مێنێ، کاتە mu zero I لەسەر دوو pi ئەنتیگرالی ئەو ئێسە لەگەڵ ئەوی ساڕوە d phi. d phi چەندێکە لە cylindrical کۆنترال ئەنتیگرالی دی داخراوی d phi کاتە دوو pi ئەکردی ئەوە ئەم ڕێگەی کەیفیت ڕوون بوو. بارحاڵ ئەگەر تۆ ڕووبەرێ لە نەت بەرچاو بگری کۆمەڵێکی زۆر I دێنە ناوە ئەڕۆنە دەرەوە، B dot dL لەسەر حەڵقەیەک ینی بڵێن line ێکی داخراو هەمیشە یەکسانە بە mu zero I enclosed هەموو ئەو I انە کاکەونە ئەو ناوە تانێکیان positive ە یان negative ە بەرحاڵ هەموو ئەوانەی کاکەونە ئەو ناوە بەم شێوازە لەناو material ە بەشداریەکەن I enclosed یەکس خۆتان ئەزانن یەکسانە بەچی بە J dot dA J لێرە چیە current density یە dA ش کە ڕووبەرەیە کە هینەکەی تیاڕۆ ئەسکانە ئامە بێنە لێرە داینێ بێن بۆ دینەوە بۆ ئێرە ئەمە یا هین Stokes theorem لە chapter یەکەوە هێنین ئەمە کا بمە لە جیاتی mu zero I enclosed ش ئەمە دانین ئێ سیرکەن دوو دانە material ی ڕووبەر ئەمەیان ئەمەیان یەکە mu zero کە لێرە هەیە کەەوە بوو curl ی B یەکسانە بە mu zero J ئەو پیانمان پڕلاو بە شێوازی کەش توانین proof ی بکەین بەس یارە فعلا قبولمان کردەمە ئەم پڕلاو ئەسکانێ بە شێوازێکی کە proof ەکە ینی proof ێکی ئەو بۆ شتێکی سادە بوو ینی بۆ line بوو line ی بارگە بوو line ی charge بڵێ line ی بڕگریمانێ ترمان هێناوە ئاراوە بۆ line ی current بوو بەس هێزەکانی بزانین بە حاڵی گشتی ینی ئاسان current ەکەمان بە شێوەی volume ە current ەکەمان کە بە شێوەی volume بێ ئەنی volume بەم شێوازە ئەمە volume ێکە لە current مانەوێ magnetic field لە شوێنێکی ئێرا بدۆزینەوە هەرچیەکەوێتە ناو ئەمەوە بە prime پیشانی دێن x prime y prime z prime d tau prime هەنی قەبارەی حەج لێرەشەوە تا ئێرە کسای کە باڵە x y و z تر خۆی origin ش لێرەوە دابنێ بێرەوە تا ئێرەمە r لێرەشەوە r prime لێرەش و تایەنە r کسە کات r minus r prime بەرحاڵ r تەنها function ەکە لە x y و z بەڵام J function ێکە لە x prime و y prime و z prime. J یعنی current density تەنها function ێکە لە چی x ئەمە خاڵی زۆر گرنگە x prime و y prime و z prime. دوو دانە coordinate هەیە coordinate ێکە prime ە کە شوێنی تەزوەکان پیشانەدا و coordinate ێکی تر کە بێ prime ە کە دەرەوەی تر کاریگەریەکانی تەزوەکە لە دەرەوە current ەکە لە دەرەوە پیشانەدا کە بە پیشان بەڵام B ش B کە لە دەرەوەیە B حتمما لە دەرەوەیە ئەو B یە کە x و y و z ئیتەری نتیانە کسیش کە کاتە x minus x prime زاید y minus y prime z minus z prime z ئەوش کاری ناسن d tau prime کاتە ئەمە بارە ئەکاتە ئەمە ئێسکالە divergence ی B حەسێبەکەی divergence ی B ئەکاتە mu zero چوار pi وایە divergence ی ئەمە باشە دوو دانە vector ە ئەمە ناوێن ئەمە ئەمە دوو دانە vector ە کە لەکە کەڕەت کراون divergence ەکە حەسێ بکە ئەم ڕێسایە بەکارهێنین ئەم ڕێسایە divergence ی A cross cross B کاتە B dot cross A minus A dot cross B ئەم بەکارهێنین ئێسەکانە لە جیاتی A cross B لە جیاتی A J دانێن لە جیاتی B ش ئەوەیە کسی دابەشی کسی دووجا داێنین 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 ئەمە کاتە سفر بۆ کاتە سفر بە هۆکارێکی زۆر زۆر سادە ئەمە کاتە سفر چونکە J ئەها function ەکە لە x prime و y prime و z prime بەڵام دێلتا بە پێی چی دایەتاشێ بە پێی x و y و z دایەتاشێ کەەوە سفرە ئەمەیان سفر کەەوە بوو curl ی J سفرەکە و curl ی ئەمەی سفرەکە ئەمە خوا لە کوانەوە خۆمان نەزانین curl ی ئەمە سفرەکە ئەمە لای یاسای کۆلۆم بۆ ئەمە زانین curl ەکەی سفرەکە لە chapter ی یەکە باسمان کرد chapter ی دووشە باسمان کرد کەوابوو divergence ی B ئەکاتە سفر. ئەمە یاسایەکی تری ماکسوێلە. تا ئێستاکانە سێ یاسامان دۆزیوەتەوە. تا ئێستا بۆستی دقیقەتە چوار یاسامان دۆزیوەتەوە. بەس جارێ ئەو یاسای چوارەمە تۆزێک ئیشی تری ماوە. ینی بە شێوازی static نەک dynamic چوار یاسامان هەیە ئێستا. یەکی ئەوەی کە یاسای گەوسە ینی قانونی گەوس کە divergence ی E ئەیکردە سفر curl ی E ئەیکردە سفر و ئەمەی تریشیان کە divergence ی B ئەکاتە سفر. ئەمە سێ یاسا. ئەم سێ یاسا لە chapter ی حەوتا هەمووی گۆڕێ بەجارێ فعلا ئاوایە. ئێستا curl ی B حەسێ بکەین. برادەران curl ی B دێنەوە دووبارە هەرەمە دێنەوە سەر بەسەر function ەکەی سەرەوە ئێرە حەسێ بەکەین. ئات curl ی B ئەکاتە mu zero چوار بێ curl ی ئەمە دوو دانێتەوە d tau prime. یعنی curl ی ئەمە حەسێ بکەین. curl ی ئەمە یەکسانە بەمە لە کوێ هێناومانە ئالم ئالمەوە. curl ی A کەڕەتی B ئەکاتە ئەمە B dot curl ی gradient ی A minus A dot کرد چوار چوار ڕستەیە چوار ڕستەیە بەس ئێمە لێرە A یەکەمان کامەیە J یە B یەکەمان ئەمەیە هەرچیە دای داتاشراوە یعنی بڵێن curl یعنی بڵێن بینی تیا بۆ شێوازێ J دابتاشرێ ئەکاتە سفر چونکە J وتمان function ەکە لە x prime و y prime و z prime بەڵام ئەم gradient ە ئەم del انە هەمویان بە پێی x و y و z دایتاشن کەوابوو ئەم ڕستە سفرە ئەم ڕستەیش سفرە تەنها ئەم دوو ڕستە ئەمێنێتەوە ئەم دوو ڕستەش لە جیاتی A لە جیاتی A J دانێین و لە جیاتی B ش ئەمە دانێ واکاتە باشە ئەمەیان ئەکاتە سفر ئەمە ئەکاتە سفر لە کتێبەکە باسی کردووە ئێوە ئەبێ بە detail ەوە proof ی بکەن ئەم بەشیان ئەکاتە سفر ئەم بەشەی ترشیان ئەکەین بە exercise ی بۆ ئێوە ئەم بەشەی تریان چوار پای بڵێن ئەمە کاتە چوار پای دلتای دیراکی کسای ئەمە تۆ خۆتان نەزانن لە chapter ی یەکەوە ماسان باشە کاتە J R prime کەڕەتی چوار پای دلتای سێ ینی دلتای چگە سێ بۆعدیە بەڵام لە جیاتی کسەکە چی دارین R minus R prime دانێ d tau prime ئا ئەمە کاتە چی گبگەڕنەوە بۆ chapter ی یەک کاتە mu zero ئەمە کاتە J R prime کاتە چوار پای J R prime چوار پای J R چکە R ەکە J R prime ەکە کاتە چوار پای J R چوار پای لەگەڵ چوار بە چوار پای لەگەڵ چوار پای ئاڕوا ئەوەیەک بێنێتەوە mu zero J R ئەمە پێڵێن Ampere law کە تابان ئەوەش سەریشەوە باسمان کرد ئەمە پێڵێن Ampere law کەوابوو سەرکانە چوار یاسامان هەیە یەکێکی چوار چوار یاساکەی ماکسوێلمان دۆزیوەتەوە بەڵام بە نا تەواوی تەواو تەواو بوونەکە یعنی بڵێن ڕێک و پێک بوونەکەی دەچێتەوە chapter ەکانی دواتی و تا.